سڵاو گوڵە جوانەکانی من، ئەم کاتەتان باش. من دکتۆرە باخچەم و لە بەرنامەیەکی نوێی پڕ لە تەندروستی زانیاری هاتمە لای ئێوەی گۆڵ. لە بەرنامەی ئەمڕۆمانە باسی وەرزی ساڵ ئەکەین. وەرزێکی ساڵە، من هۆنراوەیەکتان پێڵم، بزانم ئەگەر واتای هۆنراوەکەتان زانی بێگومان ئەزانن باسی چ وەرزێک ئەکەم. پاییزە، ڕەشەبایە، کاتی ساردی و سەرمایە، ڕەنگی دنیا گۆڕاوە، پاییزە زەردی هێناوە. بێگومان باسی وەرزی پاییزەکەم. گوڵە جوانەکانی من، ئێمە چوار وەرزمان هەیە، بەهار، هاوین، پاییز، زستان. واتە ئەگەر لە بەهارەوە بیژمێرین پاییز سێیەم وەرزی ساڵە و ئەکەوێتە مانگەکانی کۆتایی ساڵ لە وڵاتی ئێمە، واتە لە کۆتایی مانگی نۆوە تاوەکو کۆتایی مانگی دوانزەیە. هەر وەرزە و چەند تایبەتمەندیەکی تایبەت بە خۆی هەیە کە لە وەرزەکانی تر جیای ئەکاتەوە و چەند چالاکیەکی تایبەت هەیە کە لە وەرزەکانا ئەتوانین جێبەجێی بکەین، بۆ نموونە لە وەرزی زستانا خلیسکێنەی سەر بەفر هەیە، چەند چالاکیکش هەیە لە وەرزی پاییزا کە تایبەتن بە وەرزی پاییز و لە وەرزەکانی ترا زۆر ئەم چالاکیانە نییە. ئێستا من پێتان ئەڵێم. یەکێک لە گرنگترین چالاکیەکان کە لە وەرزی پاییزا لە کۆتایی مانگی هاوین و سەرەتای وەرزی پاییزایە ئەویش گەڕانەوەیە بۆ قوتابخانە. بەڵێ هاوڕێ جوانەکانم ئێمە لە سەرەتای وەرزی پاییزا ئەگەڕێینەوە بۆ قوتابخانە و بە هاوڕێکانمان شاد دەبین و بە مامۆستاکانمان و بە وانەکانمان شاد دەبینەوە. پێویستە ئێمە لە کاتی دەستپێکردنی قوتابخانە زۆرترین کاتەکان وانەکانمان بخوێنین و خۆمان بە دوور بگرین لە بەکارهێنانی شاشە ئەلیکترۆنیەکان بۆ ماوەیەکی زۆر. لەوانەیە لە وەرزی هاوینە بە ڕادەی کاتی قوتابخانە وانەمان نەخوێنبێت و بۆ ماوەیەکی زۆر شاشە ئەلیکترۆنیەکانمان بەکارهێنابێ، بۆیە پێویستە لەگەڵ دەستپێکردنی قوتابخانە زیاتر ئاگامان لە وانەکانمان بێت و وانەکانمان پشتگوێ نەخەین و هەروەها گوێڕایەڵی مامۆستاکانمان بین. یەکێک تر لە چالاکیەکانی کە لە وەرزی پاییزدا ئەتوانین بیکەین ئەوەیە کە ڕەنگی گەڵای دار و درەخت و سەوزایەکان هەموویان لە ڕەنگی سەوزەوە ئەگۆڕێن بۆ ڕەنگی زەرد و پرتەقاڵی و سوور و هەنێ ڕەنگی تر، کەواتە دیمەنێکی زۆر زۆر جوان ئەبەخشن بە شوێنە گشتیەکان و بە دەرەوە و بە سەیرانگاکان، بۆیە ئێمەش ئەتوانین سوود لەمە وەربگرین و لەگەڵ خێزانەکانمانا بڕۆین بۆ سەیرانگا و بۆ دەشت و دەر و هەروەها بۆ پارکەکان و شوێنە گشتیەکان و لەوێ یادگاری زۆر زۆر جوان تۆمار بکەین و وێنەی زۆر زۆر جوان بگرین. هەروەها جگە لەوەش ئەتوانین کە سوود لەو گەڵا وەریوانەی وەرزی پاییز وەربگرین کە ڕەنگیان گۆڕاوە، ئەتوانین لە چەند چالاکیکی هونەرییا بەکاریان بێنین. بۆ نموونە کاتێک کە قوتابخانە دەستی پێکرد ئەتوانین لە وانەی هونەرا ئەم گەڵایانە بەکاربێنین و وێنەیان بکێشین یاخود چەند گەڵایەک بێنین و بینوسێنین بە دیواری ژوورەکەمان یاخود دیواری قوتابخانە و بەمەش دیمەنێکی زۆر زۆر جوان ئەبەخشێ بۆ شوێنە گوڵە جوانەکانم. باسی ڕەنگی درەخت و ڕەنگی دار و گژوگیامان کرد، وتمان لە ڕەنگی سەوزەوە ڕەنگیان ئەگۆڕێت بۆ زەرد و پرتەقاڵی و سوور و قاوەی و هەنێ ڕەنگی تر. باشە هۆکاری ئەمە چییە کە گەڵای دار و درەخت و گەڵای سەوزایەکان ئەگۆڕێن لە ڕەنگی سەوزەوە بۆ ڕەنگی زەرد؟ با من پێتان بڵێم. ڕووەکەکان هەموان خۆراکی خۆیان خۆیان دروستیەکەن لە ڕێگەی کردارێکەوە پێی وترێ ڕۆشنە پێکهاتن. لە ڕۆشنە پێکهاتنا ڕووەکەکان ئاو و هەوا و هەروەها تیشکی خۆر بەکارەهێنن بۆ دروستکردنی خواردنی خۆیان. لە هەموو ڕووەکێکا ڕەنگێک هەیە ناوی کلۆرۆفیلە. کلۆرۆفیل ڕەنگێکی سەوزە و لەناو هەموو ڕووەکێکا هەیە. کاتێک لە وەرزی هاوین و لە وەرزی بەهارا تیشکی خۆر زۆرە ئەوا کلۆرۆفیلیش لەناو ڕووەکەکانا زۆرە و واکات کە یارمەتی ڕووەکەکە با لە دروستکردنی خۆراکەکانی خۆی. کەواتە کە تیشکی خۆر زۆر بوو کلۆرۆفیلیش زۆرە و ڕەنگی ڕووەکەکانیش هەموویان سەوزن. بەڵام لە وەرزی پاییز و لە وەرزی زستان و سەرما و سۆڵەیە کاتێک کە تیشکی خۆر کەمەبێتەوە ڕێژەی کلۆرۆفیلیش لە ڕووەکەکانا کەمەبێتەوە و وا ئەکات کە ئەو ڕەنگانەی بە بۆنی کلۆرۆفیلەوە داپۆشرابوون وەکو ڕەنگی زەرد و سەوز و پرتەقاڵی و ئەو ڕەنگانەی تر ئەوا ڕەنگی خۆیان بنوێنن و هەروەها وا بکەن کە ڕووەکەکان ڕەنگیان لە سەوزەوە بگۆڕێت بۆ زەرد و پرتەقاڵی و سوور و هەنێ ڕەنگی تر. کەواتە کە تیشکی خۆر زۆر بێ کلۆرۆفیل زۆرە و ڕووەکەکان سەوزن، کە تیشکی خۆر کەم بێ کلۆرۆفیل کەمە و ڕووەکەکانیش ڕەنگی تر ئەنوێنن. گوڵە جوانەکانم وەکو وتم کە هەر وەرزو چەند تایبەتمەندیەکی تایبەتی خۆی هەیە، یەکێ لەوانە خۆراکە، بێگومان لە هەر وەرزێک و چەند میوە و سەوزەیەکی تایبەت بە خۆی هەیە و وەرزی پاییزیش بە هەمان شێوە، لە وەرزی پاییزدا چەند میوەیەکی زۆر زۆر بەسوود و زۆر تام خۆش هەیە، یەکێ لەوانە میوەی هەنارە کە بێگومان هەنار زۆر زۆر تامی خۆشە و چەند سوودێکی زۆر زۆری هەیە بۆ خوێن و بۆ تەندروستی جەستەمان لەبەر دەوڵەمەندی مادەی ئاسن و مادەی کالسیۆم و مادەی ماگنزیۆم تیایە. یەکێک تر لە میوەکانی کە لە وەرزی پاییزا زۆر و من زۆر حەزم لێیە میوەی هەرمێیە. کە بڕێکی زۆر زۆر باش ئاو و fiber ی تیایە. ئاو و fiber یارمەتیدەرمانن لە کرداری هەرسکردنا و وا ئەکەن کە خۆراکەکەمان بە ئاسانی هەرس بێت. هەروەها میوەیەکی تر هەیە کە لە کۆتایی وەرزی پایز و سەرەتای وەرزی زستانا هەیە، بزانم ئێوە ئەزانن چییە؟ ئاسانکاریتان بۆ ئەکەم، ڕەنگی خڕە و هەروەها ناوەکەشی نزیکە لە ناوی ڕەنگێک و هەروەها خۆشی هەمان ڕەنگە. باسی پرتەقاڵەکەم، بێگومان پرتەقاڵ میوەیەکی زۆر زۆر بەتام و زۆر زۆر سوودبەخشیشە لەبەر زۆری ڤیتامین سی تیایە، ڤیتامین سی یارمەتیدەری لەشمانە بۆ بەهێزکردنی جەستەمان و سیستمی بەرگری لەشمان بەهێز دەکات و واکا کە بەدوور بین لە نەخۆشیەکان بەتایبەت کاتێک کە پاییز وەرزی سەرما و ساردیە و لەوانەیە نەخۆشیە گوازراوەکان زۆر تیا بڵاو بێتەوە بۆیە ڕێژەیەکی باش لە پرتەقاڵ یارمەتیدەرمانەیە کە بە دوور بین لە نەخۆشیەکان بە تایبەتی نەخۆشیە گوازراوەکان. یەکێک لە گۆڕانکاریەکانی تر جگە لە گۆڕانکاری ڕەنگی گەڵاکان لە پاییزا ئەویش گۆڕانکاریە لە کاتی شەو و ڕۆژە بێگومان لە وەرزی پاییزا کاتی شەوەکان درێژتر ئەبن و کاتی ڕۆژەکان کورتتر ئەبن و ڕۆژ زووتر ئاوا ئەبێت، ئەمەش لە ڕووی تەندروستی جەستەییەوە بۆ کاتی ڕێککردنی خەوەکانمان بەسوودە، ئەتوانین سوود لەوە وەرگرین کە زوو خۆر ئاوا ئەبێ کاتی خەوەکانمان ڕێککەینەوە و زوو بخەوین و بەیانیانیش زوو هەستین. هەر بۆ زانیاریتان هاوڕێ جوانەکانم درێژترین شەوی ساڵ ئەکەوێتە کۆتا شەوی وەرزی پاییز و ئەو شەوە بە شەوی یەڵدا ناسراوە کە ڕۆژەکەی کورتترین ڕۆژی ساڵە و شەوەکەشی درێژترین شەوی ساڵە. هەروا یەکێکی تر لە گۆڕانکاریەکانی وەرزی پاییز بریتیە لە گۆڕانکاری لە کەش و هەواکەی، وەرزی پاییز نە وەکو هاوین زۆر گەرمە و نە وەکو زستان زۆر ساردە، بەڵکو هەنێ ڕۆژ گەرمە و هەنێ ڕۆژ ساردە، تەنانەت لاوانەیە کاتژمێرێک تا کاتژمێرێکی تریش گۆڕانکاری بەسەرا بێت، بۆیە بە هیچ شێوە نابێ متمانە بە وەرزی پاییز بکەین لە ڕووی کەشوهەواوە، لەوانەیە تۆ بەیانییەک زوو بچی بۆ قوتابخانە و کەشوهەوا گەرمە چاکەت لەگەڵ خۆت نەبەی، بەڵام نیوەڕۆ کە یەیتەوە لە قوتابخانە لەوانەیە بارانێکی زۆر زۆر بارێت و جەستەمان تەڕ بێت و تووشی نەخۆشی بین، بۆیە پێویستە هەردەم لە وەرزی پاییزا ئاگامان لە کەشوهەواکە بێت و جلوبەرگی باش لەبەر کەین. هاوڕێ جوانەکانم، گۆڕانکاری لە کەشوهەوا لە وەرزی پاییزا چەند گۆڕانکارییەک لە جەستەی ئێمەش دروست دەکات، یەکێک لە باوترین گۆڕانکارییەکان ئەوەیە کە لە وەرزی پاییزا بە بۆنەی ئەو هەوا سارد و وشکەی کە هەیەتی ئەبێتە هۆی وشکبوونی پێستمان و زۆر جار کە دەست دێین لە جەستەمان هەستی پێکەین کە پێستمان وشک بۆتەوە و ئەو شێداریە جارانی نەماوە، ئەمەش بەهۆی ئەوەیە کە کەشوهەوای پاییز ساردە و وشکە و زۆر زۆر باراناوی نییە بە هێندەی وەرزی زستان، بۆیە ئەمەش وا ئەکات کە پێستمان وشک بێتەوە و هەروەها چاوەکانیشمان وشک بن. زۆر جار کاتێک کە زۆر لە دەرەوە ئەمێنینەوە و بەتایبەت ئەگەر کەشوهەواکە ڕەشەباش بێت و بای هەبێت، ئەوە بێگومان چاوەکانیشمان وشک ئەکەنەوە. ئەتوانین لەو کاتەیا چاویلکەی تایبەت بە چاومان لە چاو کەین بۆ ئەوەی بەدوور بین لە وشکبوونەوەی چاوەکان، هەروەها بۆ پێستیشمان ئەتوانین شێدارکەرەوەی پێست بەکاربێنین بە مەرجێک لەژێر ڕێنمایی پزیشکا. هەروەها گۆڕانکارییەکی تر لە جەستەمان کە ڕووەیە ئەویش ڤیتامینێک لە جەستەمان کەم ئەکات ئەویش ئەزانن چییە؟ ڤیتامین دی لەبەرئەوەی ڤیتامین دی سەرچاوەی سەرەکی دروستبوونی ڤیتامین دی لە جەستەمان تیشکی خۆرە لە وەرزی هاوین و بەهارا کاتێک کە تیشکی خۆر زۆرە ڕێژەی ڤیتامین دیش لە لەشمانا زۆر زۆر باشە بەڵام کاتێک کە بەرەو وەرزی سەرما ئەڕۆین و تیشکی خۆر کەمەکات ئەوا ڕێژەی ڤیتامین دیش لە جەستەمان کەمەکا بەڵام نابێ بهێڵین بە ڕادەیەک کەم کات کە کاریگەر بێ لەسەر جەستەمان، چۆن؟ لە ڕێگەی خواردنی خواردنەمەنە شیریەکانەوە، بێگومان ئەگەر ڕێژەیەکی زۆر زۆر باش لە خواردنەمە شیرەکان بخۆین وەکو شیر خۆی، پەنیر، ماست و هەر بەرهەمێک کە لە شیر دروست کرابێ ئەوا واکەن جێگرەوەی ئەو ڤیتامین دیە بێ کە لە وەرزی پایز و لە وەرزی زستانا کەمەکات. هەروەها هاوڕێ جوانەکانم لە وەرزی پایزا وەکو وتمان کە کەشوهەوا بەرەو ساردبوون ئەڕوات و زۆر ڕۆژ باران و ساردە و ڕەشەبایە ئەبێ زۆر زۆر ئاگاداری تەندروستیمان بین بەتایبەت کاتێک کە کەشوهەوا ساردە هەنێ پەتا و هەنێ ڤایرۆس و بەکتریا ڕێژەیان زۆر ئەبێت و ئەبێت ئاگامان لە تەندروستی جەستەمان بێت و نەیەڵین نەخۆش کەوین بۆ نمونە ئەبێت جلوبەرگی زۆر زۆر گەرم و باش لەبەرکەین ڕۆژانە و خۆمان ئامادە بکەین لە هەر کاتێکا کە باران ببارێ هەروا کاتێک کە لە دەرەوە بووین و یاریمانە کرد جەوەکە سارد بوو پێویستە ڕاستەوخۆ بێینە ماڵەوە و خۆمان بەدوور بگرین لە زۆرمانەوە لەبەردەم سەرمایە. هاوڕێ جوانەکانم وەک ئەزانین لە وەرزی پایزا کەش و هەوا بەرەو ساردبوون ئەڕوات و زۆر ڕۆژ بارانە و لەوانەیە بەفریش بارێت هەروەها ڕەشەباشە بۆیە وەکو وتمان کەش و هەواکەی نابێ متمانەی پێ بکرێت و ئەبێ ئێمە ئاگاداری تەندروستیمان بین لەبەرئەوەی کاتێک کە کەش و هەوا سارد ئەبێ ڕێژەی هەنێ بەکتریا و ڤایرۆس زۆر ئەبێت و نەخۆشیە گوازراوەکان زۆر ئەبێ وەکو پەتای سەرمابوون بۆیە زۆر زۆر گرنگە کە ئاگاداری تەندروستی جەستەییمان بین و هەروەها جلی گەرم و باش لەبەرکەین کاتێک کە چووینە دەرەوە و زۆر لەبەر سەرما نەمێنینەوە و. ئەگەر ڕۆژێک زانیمان باران ئەبارێ چەتر لەگەڵ خۆمانا هەڵگرین و چەتر بەکاربێنین. هەروەها ئەگەر چوین بۆ قوتابخانە و هەستمان کرد هاوڕێیەکمان ناساغە و تووشی پەتا بووە، باشتر وایە کە خۆمان بپارێزین و دووری نێوانمان لەگەڵ هاوڕێکەمان بپارێزین بۆ ئەوەی ئێمەش هەمان نەخۆشی هاوڕێکەمان نەگرین و زۆر زۆر گرنگە کە چوین بۆ شوێنێکی داخراوی وەکو قوتابخانە بە تایبەتی دەمامک بەکاربێنین، ئەم دەمامکە هەم خۆمان و هەم چواردەورشمان ئەپارێزێت لە ڤایرۆس و لە بەکتریا و نایەڵێ نەخۆش بین. گوڵە جوانەکانم من لەم بەرنامەیە هاتمە کۆتایی و لەم بەرنامەیە زانیمان وەرزی پاییز کەیە و ئەو چالاکیانە چین لە وەرزی پاییزا هەن هەروەها ئەو خۆراکانەی لە وەرزی پاییزا هەیە و چۆن ئاگاداری جەستەمان بین لە وەرزی پاییزا. هیوادارم ئەم پاییزە ببێتە پاییزێکی پڕ خۆشی و شادی بۆ ئێوەی گوڵ و ئاگاتان لە تەندروستی خۆتان بێت و زۆرم خۆشەوێن تا بەرنامەیەکی تر بەیەکتر شاد دەبینەوە کاتێکی خۆش.